توکمەیە و وریشێرا کورانی پێشمەرگەش لەو پەری بەرزیدا و ئامادەن سەر و ماڵی هاوڵاتیان و خاکی کوردستان بپارێزن و سەنگەرەکان بکەنە گۆڕستانی تاریکپەرستان. ئێرە سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستانە. پێشمەرگەکان بەردەوام تفەنگ بەدەستن و چاویان لەسەر دوربینەکانیانە. بەوردی چاودێری جموجۆڵی چەتەکانی داعشەکەن و لە هەر کاتێکدا بێت ئامادەن بیان پێکەن. فەرماندەکانی هێزی پێشمەرگەی کوردستان لە سنوورەکانی کەرکووک دڵنیایی بە هاوڵاتیان دەدەن کە بارودۆخەکە لەژێر کۆنترۆڵیاندایە و ئامادەیی هەر ڕووبەڕووبوونەوەیەکشیان هەیە. هێزی پێشمەرگەی کوردستان خۆشبەختانە بە وریشی پۆلاین و بەرزەوە ڕووبەڕووی دوژمنانی گەلی کورد بۆتەوانێ و ئێمە خەڵکی کوردستان بە تایبەتی خەڵکی کەرکووک بە گشتی دڵنیا ئەکەینەوانێ. ڕۆڵی بە وەفاو بە ئەمەکی ئێوە بین و دڵنیاتان ئەکەین کە ئێمە لە سەنگەرەکانە بە وریشی پۆلاینەوە بەرگبرگری ئەکەین تا دواهەناسا لە هەموو پێکاتەکانی شاری کەرکووک نەک هەرکورد هەموو ئەدیانەکانیش. پێشمەرگەکان وریان بەرزە و خۆیان دەڵێن بۆ بستێک خاچی کوردستان ئامادەن جانیان فیدا بکەن. پێکاتەکانی کەرکووکیش دڵنیا دەکەنەوە، مەترسی داعشیان لەسەر نییە چونکە سەنگەرەکانیان تۆکمەیە. ورەمان بەرزە، خەڵکی کەرکووک دڵنیا کەینەوە کە ئێمە تا دواهەناسە لێرانە بەرگری بکەین لە شاری کەرکووک و لە خەڵکی کەرکووک. نایەڵین ئەو بۆگەنی پیسانە ڕووبەڕوومان بنەوە لێرانە باز بدەم بەسەرمانە بەسەر سەنگەرەکانمانە بچنە ناو شاری کەرکووکەوە. خەڵکی کەرکووک دڵنیا کەینەوە بە هەموو شێوەیەک، بە هەموو توانایەک، بە هەموو ورەیەک پێشمەرگانە شەڕ بکەین. یەک مەترسیە نیە لەسەر شاری کەرکووک تا پێشمەرگە مابێ. بەڕاستی پێشمەرگە ورەیەکی پۆلاین پۆلاین شەرمان و نەمانەکەی بەڕاستی بارودۆخەکە ئارامە و پێشمەرگەش لە ئامادە باشیدایە و هیوای سەرکەوتن دەخوازم بۆ هەم پێشمەرگە هەردەم لە ئامادە باشیداین. خەڵکی کوردستان و کەرکووک لەوەی دڵنیا بنەوە کە هێزی پێشمەرگە دەجەنجێ کۆنترۆڵ دەکەین، یەک شوێن جێناهێنین لەوەی دڵنیا بنەوە. پێشمەرگەکان دەڵێن ئێستاش لولەی تفەنگەکانمان هەر گەرمە و خەباتمان دوور و درێژە. ئێرەش ڕێگای مەرگمان دەبێت تاو کاتی سەربەخۆی و ئازادی بە یەکجارەکی لەدایک دەبێت بۆ نەتەوەکەمان. هەڵکەوت عزیز، کەناڵی ئاسمانی کەرکووک، ناوچەی تەلەلوەرت. هێزی پێشمەرگەی کوردستان ئەو چەکە بەهێز و پێشکەوتوانەی کە لەلایەن هاوپەیمانانەوە بۆیان